لەنێو جامی جیهانی 2022 لە وڵاتی قەتەڕ، یەکێکی تر لە بابەتە سەرنجڕاکێشەکان ئەوە بوو کەوا دوو گەنجی کورد کە لە شاری سلێمانیەوە هاتوون، دوو بران، هەریەکە و هاندەری یاریزانێکن، مێسی و کریستیانۆ، بەڵام بەیەکەوە هانی هەردوو یاریزان دەدەن، هانی هەردوو هەڵبژاردە دەدەن کەوا ئەو یاریزانانە یاری بۆ دەکەن. واروە کەشێکی خۆش و برایانیان دروست کردو. ئێمەش دەمانەوێتەوە پرسیاریان لێ بکەین ئایا چۆن ئامادەی ئەو یاریانە بوونەوەروە ئامانجیان چی بووە. کاک ئەحمەد، لە تۆ ڕادەست پێ دەکەم. هاندەری مێسی، وەبزانام لەبەر مێسیش ئەرژەنتینت هەڵبژاردووە، دەتەوێت چی بڵێ؟ چۆن بوو هاتی بۆ مۆندیالی قەتەر؟ سەرەتا بەناوی خوای گەورە زۆر بەخێراتنتانەکەین. پێچێ ئەم ماوەیە زۆر ماندوو بێتن لەگەڵ کەشی مۆندیالە بۆ گواستنەوەی هەواڵ و ڕووداوەکان. ڕاستی فکرەی هاتنمان بۆ مۆندیالی قەتەر سەرەتا محەممەدی برام بوو، پێشبینی ئەوەی بۆ کردم. ڕاستی زۆرم پێخۆش بوو، منیش هەستم کرد شتێکە، دەرفەتێکە کە لەوانەیە قرس بێ دووبارە بوونەوەی، بۆ پێی کە وڵاتی قەتەر لە خۆمانەوە نزیکە، واروە ئەو مۆندیالانەی داهاتوریش لەوانەیە قرس بێ ئێمە بتوانین بە ئاسانی بگەین بەوێ. و لە هەمووی گرنگتر دەرفەتی بینینی میسی و ڕۆناڵدۆ کە لەوانەیە خەونی زۆر کەس بێ. ئەوەی بینیمان لە یاریەکان، خۆت و محەممەدی برات بە درێسی هەردوو یاریزان، بە درێسی هەردوو هەڵبژاردە هانی یاریزانەکانتان دەدا، هانی هەڵبژاردەکانتان دەدا. چه هەستێکتان هەبوو کەوا بەو شێوەیە، بەو برایەتیە هانی هەردوو هەڵبژاردتان کە لە کوردستان ئەوە بە جیاوازتر دەبینین، ڕەنگە دوو برا بینیان ناخۆش بێ لەسەر ئەم بابەتە؟ ڕاستە، وەڵی هیچ کاتێ نازام لای من ئەو هەستە دروست نەبوو، ینی زۆر ئاسایی. وەلا من متعە لە یاری میسی ڕۆناڵدۆژە بینم، ینی زۆر ئاسایی. ئێستا ئەگەر درێسێکی ڕۆناڵدۆش لەبەرکەم لای من زۆر زۆر ئاساییە. بۆ پێی لە تۆڕە کۆمەڵاتیەکان زۆر جار زۆر شتە بینم، قسەی ناشرین بەرامبەر یەک، کۆمەڵێ شتەکرێن کە ڕاستی هیچ پێویست ناکا بەوە، چونکە بەڕاستی ئێوە هاتووی چێژ لە تۆپ پێ وەرگری، ئێمە هاتوین چێژ لە تۆپی پێ وەرگرین. تۆپی پێش بە برایەتیەوە خۆشە، یعنی پێویستەکە خەڵک متعە لە یاری بینێ، پێویست بەم ڕکابەرایەتی و قسەکردن و ئەم جۆرە شتانە ناکا. من بەڕاستی زۆر چێژم بینی یاری میسی و ڕۆناڵدۆشم لە نزیکەوە بینی، چێژم لە یاریکردنیان بینیوە بەڕاستی. خۆشی کاک ئەحمەد. کاک محەممەد، وەبزانام لە تۆش گەورەترە، بەهۆی ڕۆناڵدۆشەوە هاندەری پرتوگالیشی لەم پاڵەوانێتیە. چۆن بوو کە و دوو یاریزانت لە نزیکەوە بینی، واروە یاریکردنیان لە نزیکەوە، ڕفتارکردنیان، چ کەشێکی پێدای؟ بێگومان کەشی بینینی ڕۆناڵدۆ و میسی و هەڵبژاردەیی کە خۆت عاشقیت، هەر لە مناڵیەوە تۆ باشقی ئەو کەسانەوە گەورە بوویت و حەزی لە تۆپی پێکردووە، ئەوە شتێکە زۆر زۆر تایبەتە. یعنی لەوانەیە بڵێم بەس لە هەستی خۆتایە بتانی وەصفیکەی. ئەو کەسانەی کە بیبینن ئەنجا ئازانن ئەوە چه هەستێکە کە لە پێش بتانی لە نزیکەوە ئەو دوو یاریزانە بینی کە دوو یاریزانی گەورن. من هەمیشە پێیان ئەڵێم دوو باشترین یاریزانی مێژوو. هەرگیز ناڵێم ڕۆناڵدۆ لە میسی باشترە یا میسی لە ڕۆناڵدۆ باشترە. من هەمیشە چێژیان لێوەرەگرم، هەمیشە یعنی لە من خۆم زیاتر هاندەری ڕۆناڵدۆم، یعنی حەزەکەم ڕۆناڵدۆ سەرکەوتوو بێ، بۆ کاس بێ، بۆ هەر شتێک بێ، بەڵام قەت ئەو ڕقەشم نییە کە بتوانم یعنی کاتێک کە میسی لە یاریەکە گۆڵەیەکە یا ئەیباتەوە دانیشم لە کۆمێنتا گاڵتەی پێ بکەم. میسی یاریزانێکی گەورەیە، یاریزانێکی تایبەتە، لە کۆمێنتا پێی بنووسم هیچ نییە، کۆتایی هاتووە، تەواو. بەڕاستی ئەو شتانە تەنها یعنی ترسە، یعنی من هەند بە ترسیە زانم، چونکە من ئەوەی چێژ لە سەرکەوتنی ڕۆناڵدۆ و پرتوگال ئەبینم ئەوەنە چێژ لە دۆڕانی میسی نابینم، ئەوەنە چێژ لە دۆڕانی ئەرجەنتین نابینم، یعنی زیاتر چێژەکەی من لە بردنەوەی ڕۆناڵدۆیە. سپاس بۆ کاک محەممەد و کاک ئەحمەد کە دوو بران لە شاری سلێمانی و هاتوون بۆ دەوحەی پایتەختی قەتەر بۆ ئەوەی کەوا یاریەکانی مۆندیال ببینن و گرنگترین پەیامیشیان ئەوە بووکەوە دوو بران هەریەکە و هاندەری یاریزانێکن، دوو گەورەترین یاریزان کە لە ئێستادا لە یاریکردن بەردەوامن و ڕکابەراتی یەکتر دەکەن، بەڵام چۆن ئەوان لە ناو یاریگا دەوقە لەگەڵ یەکتر دەکەن و بە برایانە یاریگا جێدێڵن، محەممەد و ئەحمەدیش بە هەمان شێوە سەیری یاریەکان دەکەن و چێژ لە یاریەکان وەردەگرن. ئەمە پەیامێکە بۆ هەموو هەواداران لە کوردستانەوە تاوەکو ئەو کەشە برایانە دروست بکەن و واز لە ڕکابەری ئەوە بێنن کەوا یەکتر بشێنن.